تزوو تێدەڕانی هاتە بەردەری من لێ نەنێری لێگاوا ئەو چوو من دڵدایە دوو کا ئەو چاوێن ڕەش کا ئەو دێمێ گەش کا ئەو بینا خۆش کا ئەو ڕەنگ و ڕوو گاوا من ئەو دی لێبوومە خودی ئەس چوومە دەستا بێشەرم و فەدی ڕووگەش و بکەن دامن لێو چەن کەتم بێزا من کە ڤۆکا کەدی کەتن مەکینێ شفۆرامە ئەو دەستێ من لەسەر وارانێ قەلەو چیاکە بدار نەوال و نزار رێچەک خوار و مار داخوازامە هەو ئەم زوو دەرکەتن دڵخۆش و بێکول مە پر جواندن چیچەک و سۆرگول لەسەر وێلاتێ لەسەر وێ کاتێ خۆشتێ شیرینا شالوول و بلبل یارا من باکر ئەی بلبلێ دین لەسەر چ دگری قێرین و نالین یارا تەڤایە لەبەر چاوایە ئەف دەشت و چیا تەف خۆشکر ببین دەردێ دلگیرا دیدارا یارە لێ دژمن کیە چارک و خارە گولکۆ بشکوی پیر و ڕووسارە کەچک و بونژن پارسووە خارە نەوەیە بلبل نەڕاست بێژی بقیر و نالین خوینێ درێژی بلبلێ دڵکول پیرنابی ئەف گول نەتو دین بوویە سەرخۆش و گێژی بلبل گۆ شێرین تورند و پاکی مخابن کۆتۆ ژە ئاو و خاکی تا ئاری گول کر دلێمە کول کر هەڤالێتە قەت ئاریمە ناکی بلبل تو زانی گەلۆ ئەس کیمە تو تم سەربەستی لێ ئەس گرتیمە بێلی سوهێلین بێ ئۆل و بێدین ئەزم جەگەرخوین خۆرتێ کوردیمە ناوێتە ڕاستە خۆشە جەگەرخوین شاهێ دلگیران سەیدایە ئەڤین ناوێ یارا تە پەرێ کوردستان دبینم ئیرۆ بابوویە شێرین چاوە ئەزانم بلبل نەگێژە دەردێمە کوورە دەردێ خۆبێژە تو گول ناخوازی گولتە ناخوازی ڤینا بنازی ژانا درێژە ئەف دەردێ من بوو لێ کەس نزانی سەیدا تە چاوە زوو تێدەڕانی گول بوو یارا من ئەف بوو پارا من چوو دەستێ دژمن ئەز مامە وانی دەردێتە کوورە ئەڤ ڕاستە بلبل گەلک تۆڵازە یاراتە سۆرگول دژمن دچێنی پەردێ هلتێنی هەرکەس دبێنی بێدەرد و بێکول دڵکەتن یەکە دەڤێ یەک بیار ئەڤینا ژ دڵ دیدارە دژوار ئەس بووم جەگەرخوین تو بووی دڵبرین بە ئاو و نالین ژ دەستێنە یار